باسکردنە لەسەر کاریگەری گژوگیاکان لەسەر پێست و جەستەی ئێمە. هەمیشە ئەڵێین بەکارهێنانی ئەوەی کە ڕۆژانە ئێمە لە گژوگیاکانەوە وەریەگرین و لە ژەمە خواردنەکان و هەندێکیشیان لەوانەیە ڕۆژانە بەردەست نەبێ چۆن بتوانین سوودی لێ ببینین و ئەمانەش پێویستی بە هۆشیاری زیاترە و تێکەڵکردنی گژوگیاکان تا چەند کاریگەری هەیە لەسەری. بۆ ئەم مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک هاوڕاز قادرمان کرد وەکو چارەسەرکاری سروشتی و وتەبێژی کۆمەڵەی ڕوەکناسان کە بەڕێزیان بە خۆشحاڵی و ئەمڕۆ لە ستۆدیۆ لای ئێمە میوانە و ئەمڕۆ جیاوازتر هەر بە کرداری زۆرینەی ئەو گژوگیانەی کە لێرە ئامادەیە هەم سوود و تایبەتمەندیەکەی و وە هەمان کاتیشا چۆن بتوانین تێکەڵی کەین و سوودی لێ ببینین. کاک هاوڕاز زۆر بەخێر بێی. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی. ئەمڕۆ پێمان بڵێ گژوگیاکان زۆر جار گفتوگۆمان لەسەر کردووە ڕاستە. حەزەکەی لە چیەوە تاقیەکەوە دەست پێ بکەین بۆی کە سوودەکەیمان پێ بڵێی ئێمە و بینەرانیش هۆشیاریمان دەستتان هەبێ خۆش زۆر لەسەری. سپاس سەرەتا سپاس سپاس بۆ بۆ تۆش. بەڕێزتان بۆ میوانداریتان سپاس بۆ کورساتی ئازیز کە ماڵی هەموومانە زۆر دایم بەخێر بێی. ئەمڕۆ پێمان خۆش بوو جیاوازتر هەر باس نەکەین ڕاستە. لەبەرئەوەی کە پێمان وتراوە لە ناو هاوڵاتیانا ئەڵێ من تۆ باسی زەیتێکم بۆکەی بە عەمەلی پێم بڵێ چۆن بەکاری بێنم وە سوودی چیە پێم مەڵێ پێکهاتەکەی چیە من نایزانم وەک تۆ باشە. باشە لەبەرئەوە ئێمە ئەمڕۆ بە سادەیی بۆی هاوڵاتیان تێبگەن باسی ئەکەین شتەکان چۆن بەکار بهێنرێ وە چۆن تێکەڵ بکرێ باش. یەکەم شتیش کە پێم خۆشە باسی لێوە بکەین چۆن کرێمێک دروست کەین لە ماڵی خۆمانا. باش ئەمە جیازی ئەوەیان ئامێری جیازی زەیتەکەیە بەڵێ ئەوەیان لەوانەیە پێی بچێ بۆ لەمەوە دەست پێ نەکەی. ئەوە نا لە هەمووی سادەترە باشە. ئەوە لە هەموو بەس ئەوەی کە کرێمەکە تا ئەتوێتەوە زۆر باشە. بۆ ئەوەی تر وردە وردە ئامادە بێ. پێمان بڵێ چیت ئەوێ ئەمە بۆ بە بە کرێم؟ من ئێستا بۆی ئەمە هاوکاری بکەین زۆر باشە. ئەمەیان با لە ئێمە لای تۆ بۆ بەسەر. دروستکردنی کرێمێک باشە. پێویستمان بە دوو مەنجەڵ و گەرمکەرەوەیەک هەیە باشە یەکێک لە مەنجەڵەکان ئاوی تێ ئەکەین باشە یەکێک لە مەنجەڵەکان ئاوی تێ ئەکەین ئەم مەنجەڵی دووەم کە کردمانە ناوی تەبعەن ئەبێ ئەوەنە ئاوەکەی بێ بەر مەنجەڵەکە بکەوێ یا تا ڕوبعێکی بێ بەس نەڕژێ. بەس گەرمیەکەی بەرکەوێت. بۆ ئەوەی پێڵێن حەمام مائی. بەڵێ بەڵێ. باشە تەنها مەنجەڵی دووەم گەرمەکات ئەو ئاوە ڕاستەوخۆ بە ئاگر گەرم نەبێ مەنجەڵی دووەم. ئەوسا لەسەر سەماوەر چا دروست ئەکرا کترێکەیان دانا و قۆری دەست چاکەیان خۆش ئەخستە. چۆن ئا چایەک بە بەڵێ. هەڵمی کترێکە گەرمەکەیتەوە باشە. ئەمیش بە هەمان شێوە. باشە. ئەوەی ئەمڕۆ ئێمە دروستیەکەین کرێمێکە بۆ قڵیشانە بێ. بۆ قڵیشانی پاژنەی پێ بێ بۆ دەست و پلە بێ یارمەتی نەرم کردنەوەی پێستەکە ئایا یەکگرتنەوەی پێستەکە و وە ڕزگاربوونی لە کەڕوو. بە تایبەتی بۆ مۆرزە گەرمەیان دێ کەس پێستی وشکە بێتەوە. ئا بەت ئەوانەی کە مەسەلەن قاچیان هەستیارە بە لە پێکردنی پێڵاوی کەپس بە تایبەت شەهاتەیە شتێکی وا لە پێ یەکەن و دواتر تەڕبوون بە تەڕبوون بەردەوام ئەم بڵێن قڵیشان و شتە دروست دەبێ. هەم بۆ ئازاریە هەم جوانیش نییە. بە فیعلی ئێ ئەمە یەکەم ڕۆنی جار زەیتی چییە؟ زەیتونی تێ ئەکەین باشە. تەبعەن ئەمەی کە من هێناومە قیاسن خۆیان باشە قیاسەکە تەقریبەن تۆ حسابی بکە پەرداخێک زەیتەکەیتە ناو مەنجەڵەکەوە. باشە ئەمەی کە تۆ بەکارێنا باشە پەرداخێک ئەمە زەیت. ئێستا تەقریبەن پەرداخێک باشە. زەیتەکە بەڵێ ئەمە ئەوەی نەو دووە دروست کردووە چاو ڕاهاتووە دەستت ئەها دەقیقە ئێستا. ئێستا ئەمەی کە ئەیکەینە ناویەوە من پێو ترێ مێوی هەنگ ئەها. بەرە مێو. باشە. چۆن ئێستا ئەم هەنگوینەمان هەیە. بۆی کە هاوکارانم بتوانن بەڵێ زیاتر. ئێستا ئەم هەنگوینەمان هەیە شانەیەکی لە ناوایە. وایە. باشە ئەم شانەیە وشک کراوەتەوە کراوە بەوە. بووە بەمە. بووە بەوە جا ئەمە ئەوەی هەیە. دەستی تۆ بۆ دوو ڕەنگە. باشە. ئەم کاڵەیان سینییە بڵێین دەستکردە بەرەمێوی باش. دەستکردی پێ ئەڵێن ئەم بۆرەیان کوردی خۆمانە دوای ئەمەی کە هەنگوینەکە لە شانەکە تەواو جیا بۆتەوە لە لای خۆمان یەکسەر بە تۆپەڵ وەک کفتە ئەیگوشن و وەکو تۆپەڵە بەفرێک دەرەچێ ها بە خڕی بەو شێوەیە تۆ یەیت بە لە چەقۆ بازاڕ هەیە ئەوە بەڵێ کاک هاوڕاز بەڵێ بازاڕ بەڵێ هەیە تۆ یەیت چی ئەکەی لەمە بە چەقۆیەک ورد و تەنک ئەیکەی باشە ئەو کاتە تۆ ئەگەر ئیسا من لێرە نەمی زۆر ئێوە عەزێت بم کەرەسەتان زۆر بێ بێنم مەسەلەن ئەتوانی ئەمە یەکسەر لە مایکرۆکا بتوێنیتەوە ئاسان ئەتوێتەوە ئەشتوانی زەیتەکە لەو ئاوەیە کە گەرمە بێ ئەمەی تێ ئەکەی باشە تەبعەن قیاسی ئەمە 100 غرام بۆ ئەو هینە کافی ئەبێت تقریبا بۆ پەرداخێ بە زانی هەتا زۆری تێکی کرێمەکە و ڕەق دەرەچێ باش هەتا زۆری تێکەی کرێمەکەی کە دوایی وشک ساردەبێتەوە ڕەقتر دەرەچێ. باش کاک هاوڕا ئێستا خاتوونێک لەوانەیە یان کەسێک بیۆم تاقی کاتەوە کە چووە دووکانی ئەوانەی داو دەرمانیان هەیە لەو شوێنانەش ئەمە ئەفرۆشن؟ هەیە باشە لە بڵێ هەموو چیمان بەرێ؟ لە هەموو گیا دەرمانیەکان بڵێ مێوی هەنگم بەرێ یا بەرە مێوم بەرێ زۆر باشە بۆ دروست کردنی کەواتە کرێمە ئێستا و زەیتی زەیتونمان کردە ئاوە گەرم مەنجەڵەکەوە کە لەناو ئاوی گەرمایە لەگەڵ بەرە مێو مێو بەڵێ باشە. ئەمە تێکەڵ یەکەن وردە وردە بە گەرمی ئەمە ئەمیش ئەتوێتەوە باشە. تۆزێ ئیزعاجە توانەوەی کاتی ئەوێ. کاتی ئەوێت. بەڵێ کاتی لە ئەوێ. مایکرۆفرەکە پێم وابێ بیتوێنیتەوە باشترە. ئەگەر لە ماڵەوە مایکرۆوەیەکە. بەڵێ بەڵێ بە تەئکید ئەگە ئەفوا پەلەو ئەو بوو. ڤازلینەشمان پێویستە. ئەمەیان؟ بەڵێ. ڤازلینەکە یارمەتی چی ئەیا لەم کرێمەیە؟ یارمەتیدەرە بۆ هێشتنەوەی چەوریەکە بەسەر پێستەکەوە. باشە تەنها ئەوە یانی سا زەیتی زەیتونەکە پێستەکە یەکسەر هەڵێمژێ. ڕاستە باشە ئەمە ئەمێنێتەوە وەکو ئەمە وایە ئەمێنێتەوە. شێدار بێ دایم. بەڵێ تەبعەن ئەوە ئێمە لە بەرنامەیاین و پەلەمانە بەڵێ. ئەگینا باشتر وایە تۆ چاوەڕێکەی زەیتەکە گەرم بێ ئەنجا بەرەمێوەکەی تێکەی ئەنجا ڤازلینەکە یانی بەڵێ. وردە وردە هیچ نەبێ بەرەمێوەکە نیوە تواوە ببێت بۆ ئەو هینا بۆ پەرداخە زەیتەی کە تێمان کرد تەنها یەک کەوچکی چێشت کافیە باشە. لە وازلین. ڤازلینەکە تەبعەن چ ڤازلینێک ئەگەر گونجا با ڤازلینەکەتان ڤازلینی سادە بێ ئەمەی کە لەلای عەتارەکان هەیە تەنها بە کەوچکە فرۆشرێ و سادە ئەمە پێڵێن سادە هیچی تیا نیە هیچ موادێ یعنی تۆ ئێستا بۆ نمونە ئەگەر من زەیتێکی لیمۆی تێکەمێ بە ڤازلینێکی ڤیتامین سی ینی جیاوازە بێ گۆڕێت بەڵێ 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 بەو شێوەیە ئەگۆڕێ. زۆر باشە. ئەفو. چیتری بەکارئەهێنی بۆی شتێکی پەرەمەنە؟ کەش نانا بە تەئکید شتێکی تریشمان پێویستە بوو. چیت ئەوێ با یارمەتیت بەین؟ خوێکە لە ئا کامیانە ئەمە بوو؟ خوێیە. ئەو ئەمە خوێکە بوو. خوێکەیە. خوێی دەریایە وایە؟ خوێی دەریایە. جا تۆزێ قسە لەسەر ئەمە بکەین. تەبعەن خوێی دەریا کۆمەڵێک سوودی تایبەتمەندی خۆی هەیە، یەکێک لەوانە ئەگەر تۆ بە شێوەی خۆراکی بیخۆی یارمەتیدەرە بۆ ئەوەی کە پەستانی خوێنت بەرز نەبێتەوە، هەتا ئەوەی کە لەناو خۆمان پێڵین زەخت. ڕاستە. زەختت بەرز نەبێتەوە. ئەگەر کەڕووی دەمت هەبوو ئیلتیاباتی پوکت هەبوو کلۆری ددانەکان غەرغەرەی پێ بکەی زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەی وە لەگەڵ ئەوەشا بۆ ئەم بابەتەی ئێمە بۆ قڵیشان ئەتوانرێ ئیسفادەیەکی زۆر زۆر باشی لێ بکرێ تەنها لەناو کوردا ئەڵێ وەک نمەک. ڕاستە ئەوە کەوچکی ئا بەڵێ پاکترە گەر ئەوەیان زانی ئەمە چەورت. ئێمە تەنها ئەتوانین کەوچکێکی زەڵاتەی تێکەین کافیە بۆ باشە کاک هاوڕاز ئێستا ئەم خوێی دەریایە چ جیاوازیەکی هەیە لەو خوێی کە لە ماڵەوە کێشەکە بەکارێنین لە بۆ خواردن؟ یۆد و مادە کانزاییەکانیایەتی. یانی ئەتوانین بڵێین ئەمە خامەیەکی خوێیە؟ چۆنیش بیناسینەوە. باشە. ئەگەر هاوکارانمان تۆزێکی تر هینێکمان بۆ بێنن شووشەیەکی قاپی شووشە؟ هەر پیاڵایەکیش بێ تەنها ئاوی بێ لەگەڵ خوێیەکی سادەیە. باشە ئەگەر پێکەوە بتوانن. تاقیکردنەوەیەک ئەکەین جیاوازی خوێیەکی دەریا و خوێیەکی بازاڕی ئەوە زۆر گرنگە بۆی کامێرا ئێستا بۆمان ئێنن. باشە ئێستا ئێمە ئەم مادانەمان تێکەڵ کردووە. باشە. تەبعەن هەمووی مادەی سادەن و دەست ئەکەون لە بازاڕا شتێکمان کەواتە نەهێناوە کە یەک دەست جاریکە بووی نەکەوێ. کە هاوڵاتیان ئەگەر ویستیان بزانن ئەگەر دەست و زەیتی قاچتان زەیتون قڵیشانی هەبوو، بەڵێ. ئەگەر پێویستان بە نەرم کردنەوەی دەست و پێیەکانتان هەبوو، ڕەق ببوو پاژنە پێیەکان، بە زەیتی زەیتون، بە مێوی هەنگ واتا بەرەمێو، بەڵێ. لەگەڵ خوێی وازلین. دەریا لەگەڵ ڤازلین پێکەوە لەناو یەکتریا بتوێتەوە، دواتر دوای توانەوەی ئەوە ئیتر وا خەریکە ها بەرەو گەرم توانەوە بووە. ڕۆ. بەڵێ. دوای ئەوە ئەیکەیتە ناو قاپێکی تایبەتیەوە یاخود قوتویەکی کرێمی باشە. هەر شتێک کە خۆت پێت خۆشە لە شوێنێکی تەبیعیا داینێ لە سەلاجەیەکا داینێ ئەبێ بە کرێمێکی زۆر زۆر چ کاتێک بەکار گونجاو بێت؟ بەردەوام ئەتوانی بەکار هیچ زەرەری نییە مەترسی حەزەکەی ئەوەی لێ نییە کە تیشکی خۆر لێی باو شوێنە بسووتێنێ بە کە تەئکید چەورە؟ تۆ بۆ دەرەوەکە ئەچی هیچ کەسێ کرێم نایە لە دەستی باشە. چونکە نامورتاحی تۆ دەستەکەی بە گیرفانتا دەستەی لە خۆت جانتای پێ خانمان مۆبایل بەکارێنی بە تەئکیدەوە بەربوون بەس بۆ قاچ ئاساییە هەر چۆنێ پێوەی بێ. باش بە تایبەت شەوان پێم وابێ کە بە بەسەر پێوە تەئکید ناڕۆی ئەگەر شەوان. هەنێ کەس هەیە ئەڵێ عەلاگەیەکیش ئەکەمە پێم بۆی کە ئاست گەرم زۆر بێت زۆر باشە ئەوەش باشترە گون باش ئاساییە. ئەمە کەواتە ئەم کرێمەیان. ئێستا ئەم کرێمە ئەمە ئەمە توایەوە باشە. باشە. ئەوەنەشی پێ نەچوو کاک هاوڕاز. هیتەرەکەمان بەقوەتە. ئاوەکە کوڵێت؟ تەواو ئاوەکە ها قوڵپەیە. مەبەستمە زوو ئەیا بەدەستەوە. بەڵێ بەڵێ بەڵێ. باش. باشە. جا ئێمە خەمی ئەومانە با فرێ هەمووی کەوین ئەو کەرەستانەی کە ئەمە هێناوتە. باش ئەمە ئەمە ئەمەمان یەکەمیان. یەکەمیان بوو ئیتر ئەوە ئەگەر بیکەینە قوتوویەکەوە بە تەئکیدی ئیتر بڵێن ئەیبەستێ دوای تۆزێک. باش دوای کاتە تۆزێک بیکەنە شووشەیەک دەستەکانت خۆش بۆی بێ. کە ئەگەر ئا دوای یەکێک لەو شتانە بەتاڵ بوو ئیکەینە باش ناویەوانێ و باش. ئیسفادەی لێ بکەین. دوای ئەمە ئەمە ئەو. با ئێمە وەریگرین لە ئەگەر هاوکارانە. بمانەوێت ئێمە کرێمێک دروست کەین دەست خۆش. یاخود عەفو ماسکێک دروست کەین بۆ ئەو قسەکەشت لەبیر نەچێتەوە ئەمە خوێکە هەر با ئەمە. لەمە دوور نەکەوینەوە باش. پێمان بڵێ پشکنینەکەت چۆن بوو؟ جاوەڵا پێم وایە پێویستمان بە پیاڵەی کەشە بێت. بەڵێ. پیاڵەیەکی تر و ئاوێکیشمان پێ ببورن هاوکارانم یەک ئاوێکی سارد بێ یەک یان پیاڵەی مام سادەی کەمان بۆ بێن لەگەڵ یەک دەبە ئاوی کەمان باش پێویستە. کاتە ئەمە چاوەڕێکەین پیاڵەکە باش بە بێ خوێ. باشە جارێ پیاڵەکەی با لای باشە. کرێمەکە بین باشە. کرێمەکە ئێستا بووە؟ ئێستا بووە تەواو حازرە تەنها ساردکردنەوە ماوە بەکاری بێنین. باشە. یانی ئێستا با شتێک لەوانە بەتاڵ بێ ئەویش تێست دەکەین. باش. زۆر باشە. ماسکی دواتر یان ئەگەر ڕوەکی کەسێک دواتر؟ زیپکەی هەبوو و پێستی زۆر چەور بوو باشە. باشە و ئاسەواری زیپکەکەی بەردەوام دەرکەوت و کونیلەکانی پێستی گەورە بوو ئەم کەسە پێویستە چی بکات؟ باش. پێویستە نیسکمان بۆ بهاڕێ. ئەمەتە. بەڵێ. سامایکەی نام عەسارەیەوە. کێشە نییە قیاسەکەی چۆن بێت نیسکەکە. باش. ئەمە بۆ هەرزەکارەکانیشە بێت بۆ کە زیپکە زۆر هەرزەکارەکانیش دروستە دەبێت. بێ لە بەڵێ بەڵێ پێستیا؟ بەڵێ بەڵێ. پێویستی بە ئاوە بێت بۆی؟ نا نا ئاومان ناوێ. ئاومان ناوێت. نەخێر. بیشۆرنەوە چونکە ئەمە وایە؟ ئەیکەین بە powder دواتر powder ەکە بەکارێنین باشە. بیشۆرنەوە وایە کاک هاوراز؟ کێشەیەکی وەک تۆی نییە شتنەوەی هەبێ یاخود نەیبێ ئەمە با ئێمە دایگرسێنین ئەگەر کرا سەوتیش قەتعکەن بۆی ئیزعاج نەبن. ئەوە بەو شێوەیە ئێستا وەکو وردە وردە تۆزێکی ئەبێ لێ. بە powder ێکی زۆر زۆر باش. بڵێن ئێستا ئێمە گریمان دروستمان وایە کرد. ئەشتوانین بە بەشێکی بووە کەوچکێک بە تێکەڵی بین؟ تۆزەکە. ئا. هەر با تێکەڵ نەبێ وەڵا سەرکۆ نا ئەوە نا یەکسەر بەشێکی کەوچکێک هەرەوە کەوچکێک بۆ دوانمان بە ئەوەی کە جیای بەسە کەیتەوە نیشانمان بەیت. باشە. هەر سەرانسەرەکەی. هەر ماویەتی تێکەڵە بێ جارێ. هەر تێکەڵە بێ. ئەها بێ تۆزێکی بۆ بکەیتەوە. نیسکەکە دوای ئەوەی کە بە تەواوەتی بوو بە powder دوای ئەوەی بە تەواوەتی بوو بە بەڵێ. powder لەگەڵ چی چیا تێکەڵی کەین ئێمە لەگەڵ سپیاوی قەڵایی و لەگەڵ نیشاستە. بەڵێ. تەقریبەن ئێستا گونجاوە. باش بە چیا بزانین سپیاوەکە ئەسڵە کاک هاوڕاز؟ وەڵاهی ئەبێ متمانەی کەسەکە لە ئەو جێی شوێنەی کە جێی بەدەستی یەنی. متمانە. ئەمە جا قاپەکەت تۆزێ بۆ پاکەمەوە گەر ئەزانی. نا نا ناوێت ناوێت؟ ناوێت دەستەکانت خۆش. ئەمە نیسکەکە ئەمە بڵێین هاڕیت. بڵێین تۆ کەوچکێک لە نیسکی هاڕاومان بەکارهێنا بۆ باشە. ئەوەی کە ئێمە ماسکێک دروست کەین بین لە دەموچاومان بۆ کەوتە زیپکە. بۆی پیشانی بینەرەکانمانی بین باشە. نیسکەکە بەم شێوە وەکو تۆزێکی لێت بەڵێ یانی ئەیکەین بێتە بڵێین powder ێک. ئاردی نیسک با وای دانێین باشە. باشە بەو شێوەیە ئەم ئاردی نیسکە باش. ئەمە لەگەڵ سپیاوی قەڵاییەکە. قەڵایی باشە. باشە ئەگەر کرا و باشتر وایە تەبعەن سپیاوە زۆر زۆر باش و ئەسڵەکە بێ و سپیاوی چەور بێ ئێستا پێتان ئەڵێم بۆ. باشە. نیسکەکە خۆی تاوای ترەمە تقریبان کەوچکە چێشتێک لەگەڵ کەوچک و نیوێ بۆ دوو کەوچک نیسکا پێکەوە تێکەڵ یەکەی کاکن. زۆر باشە. بەم شێوەیە تۆ ئیتر لەگەڵ میکسەکەشا بە یەکجار تێکەڵیکەی هەرەبێ. ئەها. بەڵێ. ئەمەش نیشاستەکە. نیشاستەکەش نیو کەوچکی چێشت بێ زۆر زۆر باشە. فەرق ناکا برنج بێ گەنمەشامی بێ چی بێ؟ نا وەڵای گەنمەشامی لە هەمووی باشترە. ئەها گەنمەشامیەکە لە هەمووی باشترە. بەم شێوەیە ئێمە تێکەڵ یەکەین دواتر ئاو پێویستە؟ ئاوی گوڵ بێ یان ئاوی سرکە بێ یا هەر شتێک بێ کەمێک ئاوی تێیەکەین. طبعا ئەمە بۆ هەموو تەمەنێک ینی لە سەروی تر کە کامڵ بووم مەسەلەن چێتە دوانزە بۆ سەرەوە بە تایبەتی بەرەو لە نەکامڵ. هەرزەکاریە بەڵێ، بەڵێ، کەسانێک بەڵێ. کە تۆزێ لە گۆڕانکاری هەرزەکاری هۆرمۆنی بەم جەستەیان. شێوەیە دروست بوو. وای. ئەمە پێکهاتەیەکە لە نیسک و ئاردی نیشاستە بڵێن نیشاستە ئاردێکی سفر لەگەڵ سپیایی قەڵاییە هەموو شەوێک نیو کاتژمێر بە ڕوخساریانەوە ئەبێ و کەسانەی زیپکەیان هەیە دەموچاویان جوانە شۆن ئەمەی لێ ئەیەن نیو کاتژمێرێک بێەوەی بێ بە فڵچەیەک بێت یاخود بەدەست بەم شێوازە. کاک هاوڕا سەر دەموچاو یاخود هەندێک لە هەر کەسەکان زیپکە لە هەر لەوانەیە جێگەیەک بێ. پشتیان بێت یان بەڵێ، بۆ بەڵێ، بەڵێ. شوێنێکیان بۆ بێت. هەموو شوێنێک ئەگونجێ تۆ بەم شێوەیە ئا بۆ شێوەی بەسەر پێستەوە ئەیهێڵێ. تاوانەوە ئێمە جوان نەمان هاڕی خۆی کە جوانترەی وەکو هاڕی ئەو کرێمێکی لێ. دەنکۆڵەی نامێنێ. بەڵێ. باشە دوای نیو کاتژمێر وشکە بێتەوە هەستەکەی دەموچاو و گوشراوە. تورتی ئەکاتەوە. ئەوە ئێمە ئەبێ چی بۆ بکەین؟ وتمان سپیاوێکی قەڵایی چەور بێ لەبەری ئەم سپیاوە تەعدیلی نیسکەکەمان بۆ ئەکا، نیسکەکە وشکە، زۆر وشکە. کە بەرەو باشی ڕۆی کەسەکە هەستی کرد پێستی ئیتر وشکە بێتەوە، ئەیکا بە ڕۆژ نا ڕۆژێ، دوای ماوەیەک ئەویش کەمەکاتەوە ئەیکا بە دوو سێ ڕۆژ جارێ. تا وای لێ هەفتەی یەک جار بەکاری ئەهێنێ، نیو کاتژمێر بەسەر پێستەکەوە بمێنێتەوە. باش. زۆر باشە. ئەمەش powder ێک بوو تایبەت بۆ کەسانی کە زیپکە و ئاسەواری زیپکە و کونیلەی دەموچاویان باشە کاک هەیە. هاوڕا زۆر کەسمان هەیە کە بوونی زیپکە زۆرە لەسەر ڕوخسار یان پشتی بەڵێ. ئەڵێ چەوریەکی زۆر بە پێستمەوەیە پێش ئەوەی ئەم تێکەڵەیە بەکار بێنێ پێویستە خاوێنی کاتەوە ئنجا بەکاری ئەگەر بێنێ؟ تۆ دیقەتی بەی ئێستا ڕەنگە لە کامێراکەیا دەرنەچێ یەکسەر ڕەنگی ئەو تۆزەم گۆڕا لەگەڵ ئەوێ. وەڵا گەر پیشانی کامێرەکەی بەیت ئەمە گۆڕانکاری یەکسەر پێوە دیارە. یەکسەر تەبعەن ئەمەیان ئەوە شوێنی powder ەکەیە باشە ئەمەش دەستەکەی ترمە یەکسەر گۆڕانکاریەکە دروست وایە دەبێت تۆزێ سپیتر. یارمەتی نەمانی پەڵەژە یانی تەواوی هندەکان هین بەکارەهێنن نیسک بۆ پەڵە بەکارەهێنن. ئەها باشە باش. هندستانەکان زۆر جار دەستمانە سوتێ دەم و چاومانە سوتێ یەکسەر ئەڵێن ماست بەکار بێنە ئەتوانین ئەم گیراوەیە بۆ ئەتوانی کاری بە زۆر زۆریش باشە هەتا باشە من با یەک مژدانی خۆش بم بەو کەسانەی بالوکەی تەختی ڕوخساریان هەیە بالوکەی تەختی ڕوخسار بالوکە خۆی ڤایرۆسیە تەبعەن ئەگەر چارەسەرێک وەرگرێ ئێمە با بۆی پزیشکەکانیش دڵیان لێمان نەیەشێ ئێمە قەت ناڵێین ئەمانە جێگرەوەی دەرمانن بەڵێ. بەڵام ئەمە کەرەستەیەکن لە ماڵی خۆتا بە توانی شێوەی بەکاری سروشتی بێنی ئەکرێت. بەڵێ بەڵێ. ئەو کەسانەی بالوکەی تەختیان هەیە بە تەنها سپیایی قەڵاییەکە بە بەردەوامی بەکار بێنن بۆ ماوەیەکی درێژخایەن ئیتر 20 ڕۆژە مانگێکە زیاترە نایهێڵێ بالوکەکە باشە دوای یارمەتیدەر ئەوە بێ پرسیارێکت کرد وت ئەو لەسەر ماسکەکە بوو شتێکی وابوو. وتم ئەو پێستانەی کە زۆر چەورە خاوێنی بکاتەوە زۆر ئەنجا. چەورە ئەگەر تۆ بکرێ و پێستانەی زۆر چەورە بە سابوونێکی ڕەشکە بێ یان بە یەکێک لەو سابوونانەی کە لە بازاڕا هەیە وەکو زەردەچەوە سابوونی خەڵوز هەر سابوونێکی تر کە پێست وشک کاتەوە ئەتوانی دەموچاوی پی یان ئەوەی کە زیپکەی پشت و جێگەی تریان هەیە زۆر موهیمە بە سرکەی ترێ تەخفیفی کا لە ئاوا پێشتر تەحقیمی پێ بکا و دواتر ماسکەکان بەکار بێنێ. سوودی زیاتر لێ سوودی زیاتر لێ بینێ بە تاکید. بێینە سەر خوێکە. باش. فەرموو. کەواتە هەتا ئەومان بۆ ئامادەکا ئێستا ئێمە دوو ئەم دوو خوێیە. کەرەسەمان دەست کەوت کەسانەی کە پێستیان ئەقڵیشێ ئەو کەسانەشی کە پێستیان زیپکەیان هەیە بەم دوو کەچکێ. گیراوەیە ئەتوانن فەرموو. سوودی لێ ببینن. ئەمەی ئەمە خوێکەی خۆمانە. ئەمە خوێکەی بڵێین کە بازاڕییە ڕۆژانە و کە بەکاری ڕۆژانە هێنین. بەکاری هێنین. با ئەوەیان بە دەستی تۆوە بێ باشە. جارێ. ئەمەشیان بۆی قیاسیان وەکو یەک بێ باش ئەمەشیان خوێی دەریایە باش ئێستا وەکو یەکە پێم وایە تقریبا ئاوی گەرم یا سارد ئاوێکی فەرقەکە سارد کافیە فەرموو. عەفوم کە ئەمەی تۆ خوێ دەریایەکەیە ئەمەش ئەو ئەگەر خوێیە کە بکرێت جوانتر زووم تخوا ئەوەی لای خۆت دانێ ئەویان ئەمەش کە دانێ. ئەویان خوێی بازاڕیەکەی ئەوی لای من دەریاییەکەی وایە باش تەماشاکەن لە کاتی ئاو تێکردنا کامیان زووتر ڕوون ئەبێتەوە بزانین ئەبێ دەریاکە زووتر ڕوون بێتەوە باشە. ئەگەر قەرار بێ خوێی دەریا بێ ئا بەیەکەوە یەکسەر بیانکەین سەیری کە ئەمە هێشتا هیچمان نەکردووە خوێی دەریاکە چەند ڕوونە بازارەکە چەند تەڵخە ڕاستە. ئەوە ئێمە ئەزانین ئەم خوێ نەک هەر شیاوی خواردن نییە زۆر بەڵکو تەبعەن جار جار ئاساییە بخورێ بە زۆر نەک هەر شیاوی نییە بەڵکو پیسیشە. باش. باش ئێمە تێکەڵ یەکەین ئێستا. بگرەوەیان هەر ڕوونتر بۆ خوێ دەریایەکە. باش. دیارە ئەم هەر زۆر ناگۆڕێ تەمان ئاوەکە. تەماشاکەن ئەگەر لای من و تۆ هەست بە دەنکۆڵەیەکی ڕەش بکەی لە ناوی ئاها بوونی هەیە بەڵێ. ئەمە بەشێکە لە پیسیەکەی باشە ئەمە هیچی تایە سافترە. خۆ گەر داینی پێنج دەقەی تر وەکو ئاوڕوونەکەی لێتەوە بڕوات بێ ئەم پەرد ئەم پیاڵە خوێیاوە بخۆ ڕۆزەختە بەرز نابێتەوە تێگەیت؟ زۆر باش. و ئەشکرێت تەحقیمی زیپکەی پێ بکەین چۆن؟ گەنجێکمان هەیە جۆرێکی کەی تری خوێمان هەیە هیمالایە. شێواوە. ئێ هیمالایە و دەریاکان هەموو ئەمانە باشن هەر زۆر. یەک جۆرە، بەڵێ. هەر یەک تایبەت بڵێین بەتیە. هەر یەک تایپە بەڵێ. باشە. ئەو گەنجە ئازیزانەی گیرۆدەی زیپکە گەورەکانن جگە لەوەی کە ئەتوانێ ماسکێک بەکاربێنێ ئەم خوێیاوە دانێ لای خۆیەوە شەو بە دیار ساعیەوەیە بە دیار تیڤیەکەوە دانیشتووە مۆبایلێکی پێ شتێک زوو زوو عەفو ئەو لۆکەیە بی بە برێ. فەرموو. زوو زوو تۆ ئەکرێ ئەم گەنجە جوانە بێت بە لۆکەیەک یا هەر شتێکی تر. بەم شێوەیە لۆکەکە لەم خوێیاوە هەڵەکێشێت و دەموچاوی جوان جوان پێ ئەشوا. وشکی ناکا با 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 دەموچاوی؟ ئیتر تا وای لێیەت ئەم لێیا وشکەبێتەوە لێیا وشکەبێتەوە قەتماخەیەکی سپی دروست دەکا باشە. دوای یەک جار بچێ بیشوات و وازی لێ بێنە. نا نا هەر هەست بە وشکی ناکا لە پێستیا؟ ئەو لە چەوری زۆر و گۆڕانکاری هۆڕمۆن و ئەم زیپکەیە دروست دەبێ وردە وردە بەرەو ی نیە با ئیتر دوای ماوەیەک ئەتوانێ وەکو وتمان وەک ماسکەکە کەمی باش کاتەوە. کاک ئاوڕاز من با یەک پرسیار کەم زۆری گیان. نەمان ئەم شتەمان کە لێیەت نازانین چارەسەر چیە تەنها ئەڵێن لە سەیدەلە تیوبێکی ئەمەنێ زۆر کەسمان هەیە تامێسکی زۆر لێیەت هیچ گیراوەیەکی سروشتی هەیە بۆ بەکاربێت؟ تامێسک تامێسک یەکێکە لەو شتانەی کە زۆر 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 خەتەرە تەنانەت بۆ ئافرەتی دووگیانیش بۆ ئافرەت بە تایبەت بۆ ئافرەتی دووگیان زۆر خەتەرە هەر زۆر کە زۆر خراپە بۆ تەنێتەوە لەبەر هەموو. ڤایرۆسیە بەڵێ. باشە ئەو شتانەی کە دژە ڤایرۆسن چین یا بەکتریا دژی بەکتریاکانن یەکێک لەوانە زەیتی مێخەکە باشە. زەیتی مێخەک بەردەوام بەکاری بێنی لەسەری هەست بە کزانەوە سوتانی ئەکەی بەڵام وردە وردە لەناوی ئەبا یان تۆ ئەتوانی مەرهەمێکی سەیدەلی وەرگریت و بەڵام ڕۆژانە دەنکە مێخەکێک وەک نوقڵ چەند جارێ دووبارەکەیتەوە بۆی لە ناویشەوە کاریگەری هەبێت. خۆت ئەم شتانە بەکارێنی ماشەڵا خۆش پێستت. زۆر سوپاس دەکەم. وەڵا ئیتر خۆ هەرچی بەکارێنین دوایی ئەبێ تێستێک هەبێ لە ماڵا ئێ وایە. خۆشمان نەبی خۆت زانی وەزیرێکمان هەیە لە ماڵەوە بێ بەکاری بێنێ. ئەبێ شتە تایبەتەکان تەبعەن ڕۆحەکەی بۆ وەزیرەکەی وایە. ئەبێ پێستی ئەویش جوان بێ. بە تەئکید. پێمان بڵێ ئەم بایەمە چییە؟ باش با ئەم نیسکە یەک جار هین کەین دەرکەین. بەتاڵیەکەیت؟ بەڵێ. سەرکۆ ئەو قاپێکمان ئەمە ئەوێت؟ پێم وایە بۆ زەیتەکە بەڵێ بەسە. ئێستا ئێستا ئەمەیان بەدەم بکە ئێرەوە. وەڵا با ئەمە هەر یەک یەکێتە جار بکەین ئەوە و نا ئەوە باشە. لەبەری قاپە بۆ کرێمەکە ئەمێ پێمان بێت. باشە. ئەمە حاڕاوەی نیسک و هینەکە بوو باشە. فەرموو. ئەمە بۆ هێنان وتم بۆی هەر جا ئێمە شتێکمان دروست کاتمان کرد زۆر نییە باشە بۆی فریا کەوین ئەمەیان زۆربەیان باس کەیت جەنابت. باشە ئەمەیان بۆ قڵیشانی دەست و پێ ئەمە شتێک ئەمە ئەمە کرێمەکە کرێمەکەیە بوو کرێمەکەیە بەڵێ لێرە داینین ناسووتێت لێرە داینین کاک هاوڕاز؟ لە هەر جێیەکا بەڵێ بۆ باش. داینێتەوە. ئەتوانم بۆ گۆشکار پیشانیکی کامێرەی بێن زەیتەکە؟ ئەوەیان؟ ئەمە ئێستا یەکەی ناو قاپەوە. باشە. ئەمەش بۆ زیپکە بوو. باشە. پێم خۆش بوو بۆ ئەوەی کە بە تەواوەتی ئەو ئازیزانەی کە ئینە تێبگەن لە بابەتەکە. باش. ئێستا ئێمە ئەمە ئەکەینە ناو من قاپەکەو بۆ گرم. بەڵام هەوڵ بدرێ بە هیچ جۆرێ تەڕی لە ناو زەیتەکەیا نەبێ. ئەوەنەی تێکەین بەڵێ ئەوەنەی تێکەین تا بۆی خۆی بیبەستێ. ئەم کە ئاوی شێوازەیە تێچوو دوایی کەڕوو ئەکات. ئەها. دەرناکەی دوای لەو ئەوە پێشە چی داینێن ئەکەی؟ باشترە. ئێمە ئەتوانین یەک شتی کە دروست بکەین کە مەسەلەن ئێستا ئەمە لێرەیا ئاماژەم پێ کردووە ئەم بایامە باشە ئاردی بایامەکە لەگەڵ زەردێنەی هێلکە لەگەڵ ئاوی لیمۆ باشە پێکەوە ئیسفادەیەکی زۆر زۆر باشی لێ ئەکرێ بە تایبەت بۆ ئەو کەسانەی پەڵەیان هەیە. باشە. پەڵە. بەڵێ. پەڵەی چ هێلکەشمان هەیە؟ جۆرێک؟ پەڵەی دووگیانیمان نا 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 هەیە، پەڵەی دووگیانی نا بەرهەتاو. پەڵەی بەرهەتاو ها شتە سادەکان چونکە باش. پەڵەی دووگیانی ئەبێ خاص کرێمێکی تایبەتی بۆ دروست باش. بکرێت و زۆر ئەوە کاتی ئەوێ بۆ ئەو شتە. ڕاستە. ئەمەش با هەر تەبیعی ئەمەش دروست کەین بۆی لەبەر نەبوونی کات. ئەمە تۆی کەتانە. باشە من وردە وردە تێکەم ئەمەیە؟ ئا، وردە وردە ئەو تۆی کەتانە لێوە پیسیەکەیمانیاتێ و لە ناویشەوە زەیتەکەمانیاتێ تا ئێمە ئەم پاودەری ئارد بایامەکە ئامادەکەین. ئەو زەیتەی لە بازاڕ هەیە بەم ئامێرە ئەیگرن ڕۆنەکەی؟ گیان؟ ئەو زەیتەی لە بازاڕ هەیە بەم ئامێرە ئەیگرن ڕۆنەکەی؟ شوێنە ئەو بڵێنەوانەی کارگەن نەخێر بەڵام دوکانارەکان یاخود سەر زۆر شوێنە دوکانێ لە تایبەتەکان جادەی مەولەوی یەکسەر دوو سێ لەویا جۆر بۆ هەیە دروست ئەمە دەکەن. پێڵێن شێوازە گەرمەکەی. باشە باشە. ئەمە بۆ گەرم و کارەبای نەما؟ ساردی هەیە ئەگۆڕێ لە تایبەتمەندیەکەی؟ گرفتێک نییە با ئەمەیان تەنها بە هین پێویستت بە باسیەکەین. هیتەرەکە نەما؟ نەخێر ئەگەر زانی نەخێر ئەمەیانەکەین نەخێر. بێرەوە. ئێستا ئیشەکات. کێشەیەک نابێ. ئاردی بایە ئێ با یەک تۆز بە زارەکی بیجوڵێنە باسیکەین. ئیشەکا ئەمە ئێسا گڵۆپەکە ئیشەکات. ئەها لەوانەیە هێن نەچۆتە نەکردبێ ناو نەچۆتە. بەتاڵ ئێ ئێ. دەست خۆش. ئەمە ئاردی بایامە لەگەڵ ئاوی لیمۆ. باشە لەگەڵ زەردێنەی هێلکە پێکەوە ئیسفادەی لێ ئەکرێ بۆ کەسانەی حەزەکەن پێستیان یەک ڕەنگ بێ و پەڵەی نەمێنێ. ئەها بۆ جێی زیپکەش باشە ئەبێ؟ نەخێر نەخێر. کاتە پێستیش تۆزێک ڕوون ئەکاتەوە وایە؟ بەڵێ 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 پێست نەک تۆزێ زۆر باش پێستمان بۆ ڕوون ئەکاتەوە. چەقۆمان پێیە کاک هاوڕاز؟ هەر بە کلکی کەوچکەکە ئێستا حەلێکی باش. ئەوە ئەکەین. ئەم ئاردی بایامە ئەتوانین ئیسفادەی لێ بکەین بۆ کێ بۆ کەسانەی ئەیانەوێ پێستێکی شێدار و سپیان هەبێ. ئەمە ئاردی بایامەکە بوو. باشە. ئا ئەوەتا پەکی ناکەوێ بنیامی شارەزا و ئیش بێت حلت هەبێ بۆ ئاردی بایاممان کردە ناوی لیمۆ. لیمۆکە تەبعەن تۆ بێ کامل ئاوی لیمۆکە بکەی بۆ قیاسە ئەها تاکو باشە بتوانێ پێی شل بەڵێ بەڵێ بکەیتەوە. بەڵێ. بۆ نەیەین بەسەر کو ئا ئەم ئیشەمان بۆ بکات تاکو تۆ سپێنەکەی و زەردێنەکەی جیاکەیتەوە. نا نا هەر بە کاملی لێرۆ تێکەین. زەیتان بۆ دروست ئەکەم. ئەو لیوە ئەها سەیری کەن ئەوە چۆن ئەو پاشماوەکەیەتی بەڵێ. پاشماوەکەی وایە؟ بەڵێ ئێمەش هەمووی ناگرینەوە تۆزێکی لێ ئەگرینەوە. باش هەر ئەوەنەی کە باشە هەر نیشانمان ئەوەنەی بەیت. بەڵێ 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 باشە من پێم باشە هێلکەکەی بۆ نەشکێنین لەبەرەوەی بەس ئەوەنە پیشانی ئازیزانی بین. باش. ئەمە ئاوی لیمۆ و ئاردی بایە هێلکەیەک ئەشکێنین لەگەڵیا. ئەها سپێنە یا زەردێنە وتت؟ فەرق ناکا هەردووکێ بێ پێکەوە بێ و ئەشتوانی بە زەردێنەکەی چونکە عەلە لەسەر پڕۆتینەکان و مادە کانزایەکان و ئەو مادە سوودبەخشەکان زیاتر لە زەردێنەکەیە. باشە. پێکەوە بەکارین دواتر وەکو وتمان وەکو ماسکێک گەی لە دەموچاو دەموچاو هیچ ماسکێک بەڵێ. هیچ ماسکێک لە نیو کاتژمێر زیاتر بە ڕوخسارەوە نابێت مەگەر سپیایی قەڵایی و نیسکەکە ئەتوانی دوای ئەوەی کە وەرانە جوان پێستەکەت بە دەست پاک ئەکەیتەوە یەک قەتماغەی سپی ئەمێنێ ئاساییە تا بەیانی پێوەی بێت ئەمە زەیتەکەمان ئەچێتە کوێوە بۆی کە بیبینین ئەمە پاشماوەکەی بینین بەڵێ ئەمە زەیتەکەیەتی بەڵێ زۆر باشە ئەوە تۆ هەموو ئەوە بکەیتە ناو ئەوە عەفوو باش. هەمووی بە یەکجار با لەویا بێ ئەمە زەیتی کەتانە لە ئەم سا زەیتی سا کەت سروشتیە ئەمە بەڵێ بەڵێ ئەمە ئێستا بۆ خۆراکیشە ئەها باش ببورە کاک ئاساییە. تۆ ئەمە زەیتەکەیە ئەمە ئێستا زەیتێکی کەتانی خۆراکی وەکو پێستیش ئەتوانی بەکاری بێنی بۆ قژیش ئەتوانی بەکاری بێنی بۆ کۆکە باشترین دەرمانە پڕ لە پاڵافتنی ئۆمێگا ناوێ سریە ئێستا ئێمە ئۆمیگا سریمان دروست کرد تۆ وای دانێ ڕاستە. کاک هاوڕاز پاڵافتنی ئەوێ یا هەر بەم ناوێت شێوەیە؟ ناوێت نا نا زۆر زۆر ئاساییە. چون لە بازاڕە کەی کڕن ڕوونترە. بە فعلی خۆی کارگەکان پاڵاوتنی بۆ کەن بۆی ڕەنگێکی جوانت باتێ بەڵام پێویست ناکات تۆ گەر سوودەکەی خۆت لە دروستی مایە. بکەیت باشە. ئەگەر بە کورتی شتێک ماوە یەکی دوو دەقەشمان لەبەر دەستایە من ئاماژەی بۆ کەیت بۆی کە ماوای لە زۆر بینەرانمان باشە بکەین. من ئەمەوێ باسی شتێکی ترتان بۆ بکەم کە ئەویش هەر بە هەمان شێوە بۆ سپی بوونەوە ئیسفادەی لێ ئەکرێ زبدە شیا ئەمەیە؟ واتا کەرەی شیا بەڵێ ڕۆنی شیا ئەتوانرێ ئیسفادەی لێ بکرێ لەگەڵ کوپێک شیر لەگەڵ ئاردی نیشاستە بۆ سپی بوونەوە باش هەر زبدە شیا لەگەڵ جێلی ئالۆڤێرا ئا ئەمەیان زۆر تایبەت بۆ ئەو خانمە ئەمە بەڕێزانە توانی بەس پێمان بڵێ بەڵێ پێکهاتەکان بۆی چکە باشە کاتەکەمان بەرەو کۆتا ڕۆ زبدەی شیا واتا ڕۆن کەرەی شیا باشە بەڵێ لەگەڵ جێلی ئالۆڤێرا لەگەڵ هەر ئەمەیە یەکێک لە زەیتەکانی زەیتون بێ یاخود کەتان بێ باشە پێکەوە تێکەڵ ئەکرێت وەکو ماسکێک ئەدرێ لە قژ خانمان شەو ئەیهێڵنەوە بە قژیانەوە و بە لایلۆنێک ئەیپێچن تا بەیانی ئەو کەسەی قژی سووتاوە و پێڵێن مخۆرکەت لێی یاوە لەسەر تاڵەکانی وشک بۆتەوە بەیانی هەڵەسێ سێرکا پێ دووبارە قژی وشکە. تا ئەوە بۆ من و هاوکارانی من ئەوە باشە. ئەتوانرێ ئیسفادەیەکی زۆر زۆر باشی لێ بکرێ و یەکێکی تر لەو شتانەی کە پێم خۆش بوو هیچ قاپێکمان لا نەما وانیە؟ بەڵێ ماوە ئەوەتانە. ببورە. فەرموو. ئەمەشیان تایبەتەکەین بە خانمانی تەبعەن ئەو هینەی کە دروستمان کرد بیرمان نەچێ و کرێمە تۆ توانی لە بازاڕا بۆن و تام هەیە باش یاخود زەیتە عەتریەکانمان هەیە زۆر بە کورتی کاک هەوراز گیان. ئەوەنی تێکەی ئەوەی تر بۆنێکی پرتەقاڵەیە بۆ دەست و قاچە. زۆر باشە. ئەمەیان چیە بو مادەران؟ ئەمە بۆ مادەران بوژانەی پێڵێن باشە. لەگەڵ کەوچکە چایە کەمتر مێخاک کەمتر لەوە دارچینی باشە بیهاڕن. بە هەنگوین شیرینیەکەیان ئاوی گەرمی تێبکەن و سەری داپۆشن. چیەکە ئەمە؟ ئەمە بۆ ئەو خانمە بەڕێزانەی کە لە کاتی سوڕی مانگانەیە خوێنێکی کەمیان هەیە ئازارێکی زۆریان هەیە بە دارچینی و مێخەک و بوژانە و ئاوی گەرم و بە هەنگوین شیرینی کا هەتا ئەو فەترەی حەو هەشت ڕۆژە ئەم خانمە ئەبێ بە کەسێکی تر. زۆر زۆر سپاس بۆ دەسەکانت زانیاریەکانت خۆش هەر بێ زۆر زۆر بمێنی بە سپاس ئەمڕۆ هیوای بە کرداری سوود کۆمەڵێک لەو وەرگرتن. بەروبوومە ڕووەکیانە کە لێرە تۆ ئاماژەو پیا هیوادارین دەستان کە ئەمە خۆش بێ. سوودی هەبێ بۆ ئەو کەسانەی کە پێویستیان بەم بابەتانە هەیە ئێمە خۆشحاڵ بووین دووبارە زۆر سپاس بۆ زۆر ئامادەبوونت بەڕێزی زۆر سپاس زۆر بۆ بەخێر ئێوە بێی سپاس. ماندوو نەکردن.